دوای 161 روش دستی سروکاتی پرلمانی کوردستان هەڵبژێردرا. بازرگانان و ئابوری ناسان پیانمایە پەلەکردن لە پێکهێنانی حکومەتی نوێ دەبێتە بوژانەوەی ئابوری و پرۆژە خزمەتگوزاریەکان جارێشتر جوڵانەوە بەخۆیەوە دەبینێت. سەرۆکی پەیمانگای ستراتیژی بۆ دیبلۆماسیەکان رایدەگەنێت پرۆژەکەی بزنەوەی گۆڕان کە ڕێککەوتنی لەسەر کردووە ئەگەر حکومەت وەک خۆی جێبەجێی بکات ئەوە ئابوری هەرمی کوردستان گەشە دەکات. بێگومان ئەو ئیتفاقی ئەگەر جێبەجێ بکرێتەوە بە شانۆیەکی ئابوری زۆر بە هێزی بە دواخۆیدا دێتن و خەڵکیش بەڕاستی چاوەڕێ لەماوەی ئەو چوار مانگە و ئەو چەند ساڵی ڕابردوش ئێستا بە هیوا ئومێدێکی زۆر دەخوازن کە ئیتفاقیەکە هەتا زۆر جێبەجێ بکرێتن و فەعلەن خەڵکە بە ئومێدی وێ کە گەشانۆیەکی ئابوری زۆر بە هێز ڕووبداتە زووترین کاتدا. هەر یەکە لە سەرۆکی یەکێتی ژوورە بازرگانیەکانی هەرێم و هاوردە و ناردنکاران ئومێد دەکەن بە زووپێکهێنانی کابینەی نوێم تاکو لە ڕێگەی بەرنامە و پلانەکانی حکومەت ئابوری هەرێم لەم قەیرانە ڕزگاری بێت. دەر ئەنجامی پێکهێنانی حکومەتی نوێ بیتەمایە جوڵانەوەی بازاڕ و کردنی ئیشەکان و بەهاتنی بودجە و بۆیە هیوادداری کە ئەم ساڵە بیتە ساڵێکی ئیش و کار و ساڵ پێشی خستنی بازرگانی و پەرەدان بە بازاڕ و ئیشەکان. ئێستاش کە ئەبینین حکومەتی هەرێمی کوردستان بە شێوەیەکی ڕاستەوخۆ کەوتۆتە ئەوی کەواجمزووری دامەزراندنی حکوومەتێکی تازە بۆیە ئێمە ئەبینین هەتا زووترین کات حکوومەت دا بمەزرێ بازاری هەرێمی کوردستان زیاتر ئەبوژێتەوە و ئابووری زیاتر ئەبوژێتەوە و بازرگانان زیاتر وان کاری بازرگانی بکەن لەگە وڵاتانی دەرەوە. ڕۆژی دووشەممەی ڕابردوو بەبێ بەشداریکردنی فراکسیۆنی یەکێتی پەرلەمانی کوردستان کۆبوو و دەستەی سەرۆکایەتی خۆی هەڵبژارد. بە گوێرەی ئەو زانیارانەی دەستکەێنێن کەوتووە دوای هەموارکردەوە یاسای سەرۆکایەتی هەرێم لەلایەن سەرۆکی هەرێمەوە سەرۆکی گەورەترین هاوپەیمانی لە سەرەتایی مانگی ئازاد ڕادەست پێدرێت کە لە ماوەی 30 ڕۆژدا حکوومەتەکەی پێک بهێنێت. هەژارە ڕۆکێنێن هەولێر.